یاریەکانی هەفتەی حەڤدەی خولی نایابی کوردستان دەستی پێکرد و لە شاری هەولێریش یاریی گرنگ لە نێوان هەردوویانی هەندرێن و پێشمەرگەی هەولێر بەڕێوەچوو. حسێن محەممەد زانیاری ورد لەسەر ئەم یارییە دەخاتەڕوو. بەڵێ ئەمڕۆ یاریەکانی هەفتەی حەڤدەیەمی خولی نایابی کوردستان یاریەکانی دەستی پێکرد و لەم ڕۆدا سێ یاری بەڕێوەچوو ئەوەی کە تایبەت بوو بە یاریەکانی ئەمڕۆ یاریەکان بە بێ هاندەر بەڕێوەچوو بەهۆی ئەوەی کەوا یەکێ تۆپی کوردستان بڕیاریدا تاوەکو خۆپاراستنێک بێتن لە بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا یاریەکان بە بێ هاندەری بەڕێوەچوو و لە شاری هەولێر هەردوو یانەکەی شاری هەولێر پێشمەرگەی هەولێر و هەندرێن لەسەر یاریگای هەندرێن بێ گەیشتن یاریەکە بە بێ گۆڵ بە کۆتایی هات دەتوانم ئەو حەقە بە یاریەکە بدەم کە لە ڕووی ئاستی هونەریەوە لاواز بەهۆی ئەوەی کەوا کەمترین دەرفەت بۆ هەردوو یاریزانانی هەردوویانە ڕێکەوت من سەرەتا دەچمە لای ڕاهێنەری یانەی پێشمەرگەی هەولێر کاپتن سەمیر هەفتەی ڕابردوو پشوو بوون ماوەیەکی باشتانە پێش بۆی بیر لەو یاریە بکەنەوە بەڵام پێشمەرگە لە ڕێگەی و یاری و نەیتوانی بێتەوە پێشەنگ جارێکتر. خۆ یاری زۆرمە با ئێمە هەر حسابی بردنەوە نەکەین چونکە ئەو ناوە یارانە یاری زەحمەتن بە تایبەتر ناو مەلعەبی هەندرێن لە ڕووی مەلعەبی شۆ مەلعەبەکە باش نییە بە تایبەتر بۆ فەریقی پێشمەگە بۆیش کەمترین فرسە ئەوەکە هەرچەندە ئێمە دەمانتوانی یاریەکە لە بەرژەوەندی خۆمان بە کۆتا بین سێ چار فرسەی حەقیقیمان لۆ ڕێککەت ئینفرادەکەی کاپتن فەرەنگ شتەکەی کاپتن عیماد کە کاپتن گۆران عیماد کە لە عاموددا زائیدەن شۆتی دووەم کۆنترۆلی مەلعەبمان کرد بە تەواوەتی سەر ئەوەی کۆنترۆل مەلعەبمان کرد هەندرین کەسافێکی دیفاعی باشی دا مەساحەی نەدامە بەڵام غەڵەتیشیان نەکرد هەرچەندە فەریق کە زەختی دەکەویتە سەر تووشی هەڵە دەبی ئێمە دەکرا لە کوراتی سابتە ئەو 4 5 6 تۆپێک کە لەسەر منتیقە جیما ئەو دەبا ئیستقلالمان کردبا بەڵام بە شێوەیەکی گشتی بە شتێکی سروشتی وەردەگرین چونکە دووبارەی دەکەمەوە فەریقی هەندرین لە ناو مەلعەبی خۆی بە ئاسانی خاڵ لە دەست نادا ئێمە بۆ بردنەوە هاتبووین بەڵام خاڵێکیشمان بەدەستینا حتمما خراپ نییە. دەستخۆش کاپتن بەڵێ دەچمە لای ڕاهێنەری یانەی هەندرێنیش مامۆستا دلشاد مامۆستا دلشاد لە یاریەکە بینیمان تووشی ئاستەنجێکی زۆر بوون هەرچەندە لەناو یاریگای خۆشتان چەند یاریە سەرکەوتنتان بەدەست نێناوە بەڵام دەتوانین بڵێین ئەو خاڵە کافی بوو بۆ ئەو یاریە بەڵێ بەڕاستی ئەمە ئەوڕۆ یاریی باشمان کردن بەڕاستی لە یاریزانەکان ڕازی بووم ئەمە لە یاریەکانی ڕابردوو بەلاش بەڕاستی دۆڕانمان هەم یاریمانە کرد هەم دۆڕانیشمان بەڕاستی ئەوڕۆ لە بۆ سێ خاڵی یاریەکە ئیشمان کرد دەشمانتانی لە جێمی یەکەم فرسەمان زۆریسان لە جێمی دووەم بەرحاڵ ئەوە تۆپانێت و پاشی سێ شکست برم بەرامبەر بی دافعێکی باش دەبی لە بۆ برم یاریەکانی داهاتوو ئەمە ڕازی نەبووین بەس ئەوە واقعەتە نازانم پێشمەرگە ژێکە لەو برم یانانە کە بەڕاستی یانەیەکی باشە فەریقێکی باشی هەیە دەکرێت من لە بەرامبەر برم پێشمەرگە تەعادلمانی باشە بەڵام ئەمە نەدیسان دەڵێمەوە نەتایجەکانمان وەکو پێویست یاخود لە یارەکانی ئەوان ڕۆیش بەڕاستی لە دەستمان چوو بار حاڵ نارێم دافعی باش دەبی شاڵ لە بۆ یارەکانی داهاتوو. دەست خۆشی مامۆستا دەتوانین بڵێن ئەو خاڵە بۆ هەردوویانە وەک پێویست نەبوو بەهۆی ئەوەی کەوا هەندرێن لە سێ یاری ڕابردوو شکستی بەدەستهێنابوو لەم یاریە پێویستی بە سەرکەوتن بوو تاوەکو بگەڕێتەوە یانەکانی ناوەڕاستیش و لە هەمان کاتدا پێشمەرگەی هەولێریش پێویستی بە سەرکەوتن بوو تاوەکو پێشەنگی بگرێت بەهۆی ئەوەی نەورۆز لەم هەفتەیە پشووە بەڵام نەیتوانی پێشەنگی بگرێتەوە و نەورۆز هەر لە پێشەنگ دەمێنێتەوە ئەمە وردەکاری یاریەکەی ئەمڕۆ بوو.